سڵاو بەڕێزان پرسیارێکم لە چەند شوێنێکەوە لێکراوە کە ئایا من ڕام چییە لەسەر خوێندنەوەی وێنەی واتە photo reading بەڕێزان ساڵانی ڕابردوو من کۆرسێکم ئەوتەوە بە ناوی خوێندنەوەی مۆدرن کە لەم کۆرسا باس لەوە ئەکرد کە خوێندنەوەی خێرا چییە خوێندنەوەی واتە speed reading و هەروەها خوێندنەوەی وێنەی چییە واتە photo reading و ئێمە چۆن ئەتوانین سوود لەم تەکنیکانە وەرگین کە لەم دوو ڕێگایەدا هەیە و ئەزانم کە قسە و باسێک زۆر هەیە لەسەر photo reading هەندێکان ئەڵێن ئەمە زانستی نییە ڕێگایەکی دروست نییە چونکە هەندێک کەس هاتوون تاقیکردنەوەیان لەسەر کردووە و ئەنجامێکی وای نایەوە بەدەستەوە ئەمێ لێرەوە وەڵامی ئەو بەڕێزانە بەمەوە کە ئەو کەسەی کە ئەچێت توێژینەوەکە ئەکا و ئەو کەسەی کە ئەیەوێ خودی photo reading جێبەجێ بکا پێویستە شارەزایی لە سێ بوارە هەبێ و پێویستە ڕاهێنانێکی باشی کردبێ یەکەم پێویستە ئەو کەسە شارەزای خێرا خوێندنەوە بێت دووهەم پێویستە ئەو کەسە بزانێت trance چییە hypnosis چییە و سێهەم پێویستە ئەو کەسە شارەزایی لە بواری NLP هەبێ واتە Neuro Linguistic Programming بەرنامە ڕێژی زمانی دەماری بۆیە چ توێژەرەکە ئەگەر ئەم بابەتانە شارەزا نەبێ و چ ئەو کەسەی کە ئەیەوێ photo reading جێبەجێ بکە ئەوە بە دڵنیایی لە ئەسلی مەوزوعەکە تێناگا بەڵام من ئەمەوێت لێرەوە بە کورتی شتێ بڵێم کە photo reading چییە؟ photo reading بەلایەنی کەمەوە ئەمە شتێکە کە هەموو کەسێک دەتوانێت لەمە ئیسفادە بکە photo reading وەکو ئامێرێک وایە کە تۆ بیەی لە هەر کتێبێ پێت بڵێ چی بخوێنەرەوە لەم کتێبە چونکە مەرج نییە هەموو کتێبێک شایانی ئەوە بێت تۆ لە سەرەتاوە بۆ کۆتایی هەمووی بخوێنیتەوە بەڵام هاوکات ئەکرێ ئەم ئامێرە بە تۆ بڵێ ئەم کتێبە هەمووی بخوێنەرەوە واتە photo reading وەکو ئامێرێک وایە تۆ ئەتوانی بەکاری بهێنی بۆی بزانی چ کتێبێک چەندێکی لێ بخوێنیتەوە photo reading ڕێگر نییە لەوەی کە تۆ بە speed reading کتێبێک لە سەرەتا بۆ کۆتایی تەواوکەی بەڵکو پاش ئەوەی کە قۆناغەکانی photo reading ت تەواو کرد پێشەوەی بگیتە خێرا خوێندنەوە ئەگەیتە ئەوە چی شایانی ئەوەیە لەم کتێبە هەمووی بخوێنیتەوە ئەگەر بەشێک شایانی ئەوەیە ئەوە دانیشی ئەو بەشە بە خێرایی خوێنیتەوە ئەگەر هەمووی هەمووی بەڵام ئەمە زۆر کەس بە هەڵە تێگەشتووە تەنها قۆناغی photo read ەکە وا ئەزانێت تەنها ئەوەیە تۆ کتێبێک بهێنی قۆناغی یەکەم و دووەمی بەسەرا ببڕی قۆناغی سێمیر ئەوە بۆ شێوازە photo read ی بکەیت و بەبێ ئەوەی هیچ بخوێنیتەوە هەڵی بیتەوە بڵێ وەڵام کتێبێکم photo read کرد ئەوە photo read نییە ئەوە تەنها یەکێکە لە قۆناغەکانی photo reading کە پێ ئەوترێ photo read photo reading ئەوەیە کە تۆ یەکەمجار ئامادەکاریەک وەرەگری وەکو ئەوی کە پرسیارێک لە خۆتەکەی جەستەت خاوەکەیتەوە و ئەچیتە حاڵەتێکەوە کە بتانی بە خێرایی فێر ببی و بە ئیسراحەت فێر ببی پاشان تۆ preview ئەەکەی پێشەوەی دەستکەی بە خوێنەوەی کتێبێک هەموو کتێبەکە هەڵیتەوە و سەرنجەی ئەو شوێنانی کە بە خەتێکی تۆخ نووسراوە یان وێنەیەک دروست کراوە یان خودی پێشەکیەکە پێڕستەکە بە تایبەتی هەتاوەکو پەیکەرێک لەو کتێبە لە مێشکی تۆ دروستە بێ پاشان تۆ یت photo read ەکەی هەموو لاپەڕەکان هەڵیتەوە بەبێ خوێندنەوە تەنها سەرنجی سپیایی لاپەڕەکانی بەمە ئەوترێ photo read پاشان ئەم کتێبە بەجێ هێڵی بۆ ماوەی 24 کاتژمێر لە دوای بەجێهێشتنی ئەم کتێبە بۆ ماوەی 24 کاتژمێر جارێکی کەیتەوە تۆ هەڵەسی بە نووسینی وشە کلیلیەکان و بە خێرایی نەخشەیەکی زەینی لە هەموو کتێبەکە یان لە بەشێک یان لە بوارێک لە کە لەناو کتێبە باس کراوە نەخشەیەکی زەینی دروستەکەی و بەمە ئەو زانیاریانەی پێشوو چالاکەکەیتەوە کە ئەمە جێبەجێ کرد کە هەموو ئەمە ئەکرێ بە چەند دقەیەک ڕووبا بۆ نمونە ڕۆژی یەکەم تۆ تەنها دە دقەیەک چارێکێک ئەم کتێبەت بەدەستەوەیە و ڕۆژی دووەمیش دە دقە چارێکێک ئەم کتێبەت بەدەستەوەیە پاشان تۆ بە نیو کاتژمێر یان بە کەمتر تۆ گەشتوی بە قۆناغێک ئەزانی ئەم کتێبە چی تایە بۆ تۆ زۆر زۆر پێویستە پاشان ئەگەر تۆ بە دڵنیایی ئەگەر speed reading بزانی واتە خێرا خوێندنەوە ئەوە بەو چالاکیانەی کە کردوتە بۆ دەرەکەوێت چی شایانی خوێندنەوەیە ئەو کاتە بە خێرایی خوێنیتەوە بۆ نمونە کتێبێکە 400 لاپەڕەیە بەڵام لە ناو هەموو ئەم کتێبە سی لاپەڕە هەیە بۆ تۆ زۆر زۆر پێویستە. و تۆ دانیشی ئەو سی پەڕەیە ئەخوێنیتەوە واتە تۆ کتێبەکەت photo read کردەوە بەڵام مەرج نییە هەمووت خوێندبێتەوە ئەو کات ئەگەر تۆ بۆ نمونە دە کتێبت لە بوارێکا photo read کردبێ بە دڵنیایی زۆر زۆر باشترە لەوەی دانیشی کتێبێک لە سەرەتا بۆ کۆتایی بیخوێنیتەوە کەواتە photo read بۆ ئەو کەسانی کە مطالعەکەن واتە ئەخوێننەوە و لە بوارێکی دیاریکراوە ئەیانەوێت شارەزایەکی باش پەیا بکەن سەرچاوێکی زۆریان لە بەردەستایە بە دڵنیایی photo read چارەسەرێکی زۆر باشە وەکوتم بۆ ئەوانەی سەرچاوی زۆریان لە بەردەستایە و کاتیان کەمە و هەروەها ئەکرێ پاش جێبەجێکردنی ئەم قۆناغانە تۆ پێت خۆش بێ کتێبەکە هەمووی بخوێنیتەوە خودی photo reading ناڵێمی خوێنەرەوە خودی photo reading ئەڵێ چی بخوێنیتەوە لەوە چێ ئەمە بە تۆ بڵێ هەموو کتێبەکە بخوێنەرەوە ئەو کات تۆ دانیشی هەموو کتێبەکە لە سەرەتا بۆ کۆتایی ئەخوێنیتەوە هاوکات قسەیەکی زۆر ئەکرێت دەربارە بە photo reading کە ئەکرێ بڵین ئەمانە مبالغەی تایە واتە شتەکە بە ناواقعی پێشکەشەکرێ بۆیە خەڵکی تاڕادەیەک بە جۆرێک لە photo reading ئەڕوانێ بەڵام من ئەتوانم نمونەیەکت پێ بڵێم کە یارمەتی دەرە ئەویش ئەوەیە ئایا تۆ چوار ساڵ لەمەو پێش بۆ نمونە دە کتێبە خوێندۆتەوە ئایا ئەم دە کتێبە ئێستاکە تۆ چۆن لەبیرت ماوە بە دڵنیای گەربین ئیمتیحانە بکەین تۆ لەبیر نەماوە بەڵام ئەم ئاستە مەعریفی و عقلی کە ئێستاکە هەتا بەرهەمی کۆمەڵێک کتێبە کە خوێندوتەتەوە لە ڕابردووە کە هەنێکیان ئەو دە کتێبن کە پێ ساڵ لەمە پێش خوێندوتەتەوە کەواتە ئەو دە کتێبەی پێ ساڵ لەمە پێش خوێندوتەتەوە ئێستاکە کاریگەریکی زۆری لەسەر تۆ بەجێهێشتەوە کە مەرج نییە بڵێ وەڵام من ئێستاکە بزانم لەبیرمە یا لەبیرم نییە ئەوانەی کە زۆر ئەخوێندنەوە ئەزانن ئەو ئاستە معریفیان ئەنجامی ئەو خوێندنەوانەیە بەڵام خۆ مەرج نییە وەکو تاقیکردنەوە بی تۆ ئیمتحانی بکەیت بۆیە ئەوانەی کە photo read دەکەن بۆ نمونە زۆر بە خێرایی دە کتێبی photo read کردووە وەکوە چەند ساڵە لەمە پێش ئەم کتێبانی خوێندبێتەوە و تێبینێکی کەش ئەوەیە کە شێوازی خۆ ئامادەکردن بۆ تاقیکردنەوە پرۆگرامی خوێندن جیاوازە شێوازی ئەوەی کە تۆ مطالعەی مەوزوعێکی جددی بکەی جیاوازە ئایا تۆ بۆ ئەوە کتێب ئەخوێنیتەوە کە توێژینەوە بکەی بۆیە بەو شێوازە نابێت کە تۆ طریقەیەکی خوێندنەوە فێر ببی و هەموو کاتێک هەروە بخوێنیتەوە و هەروەها هەموو کتێبێکی شایانی خوێندنەوە نییە بەڵکو وەکو فرانسیس بیکۆن ئەڵێ هەنێک کتێب هەیە کتێبی ژۆک و خواردن وایە هەنێکی ئەبێ تەنها تامیکی هەنێکی ئەبێ بیجوی هەنێکی ئەبێ تفی بکەیتەوە و هەنێکی ئەبێ قوتی بیت هیوام وایە وەڵامدانەوەی پرسیارەکانم جێگەی سوود و ڕەزامەندی ئێوە بێت تکایە بە لایککردنی page ەکەمان بە subscribe ی channel ەکەمان بە نووسینی comment ەکانتان بە share کردن بە ناردنی message بۆمان ئاگادارمان بکەن کە ئێوە ئەم بابەتانەتان بەدڵە و ئەمە بە شتێکی باش ئەزانن و ئەمە پشتگیریەکە بۆ ئێمە هیوام وایە ئێمە بتوانین لە ئاست چاوەڕوانی ئێوەدا بین و ئێوە بتوانن سوود لە ئاوات ئەکادمی وەربگرن تکایە هاوکاری ئەم پرۆژەیە بن هەتاوەکو بتوانین خزمەتێکی باشی ئەو کۆمەڵگایە بکەین هەر شاد و سەرکەوتوو بن.